بە ناوی خودای گەورە و مێهرەبان بەڕێزان زۆر زۆر بەخێر بێن ماندوو نەبن ئێوەرەتان باش. خۆشحاڵم کە دوای ساڵێک لە دانانی بەردی بناغا بۆ دروستکردنی ئەم پارکە ئەمڕۆ لێرە بەیەکەوە کۆبووینەتەوە بۆ کردنەوەی ئەم پارکە کە پارکی باخچە هەڵواستراوەکانی بابلە. هەر لە ناویەوە دیارە کە ئەم پارکە ئاماژەیەکە بۆ ڕەسەنایەتی و مێژووی بەیەکەوە ژیان لە وڵاتەکەماندا. پارکێکە کە لە چەندین بەش پێکاتووە و دەکەوێتە خزمەتی خەڵکی شارۆچکەی ئەنکاوە و شاری هەولێر بە شێوەیەکی گشتی و هەموو ئەو بەڕێزانەی کە سەردانی ئەم ناوچەیە دەکەن. شوێنێک دەبێت بۆ ئەوەی لە ڕووی کۆمەڵایەتیەوە خێزانەکان مناڵەکان بەیەکەوە لەم شوێنە کۆ ببنەوە و کاتی خۆش بەسەر بەرن. هەروەها بەشی تایبەت لەم پارکەدا دروست کراوە بۆ وەرزشکردن کە لە ڕووی جەستەییەوە دەتوانێت یارمەتی دەربێت بۆ ئەوەی ئەو خەڵکانەی سەردانی ئێرە دەکەن گەنجەکان کە دێنە ئێرە ئەوانیش بەردەوام بن لە وەرزشکردنی خۆیان. جگەلەوە لە ڕووی جوانترکردنی شارەکە بە شێوەیەکی زۆر جوان و ڕازاوە دروست کراوە کە سیمایەکی تر دیمەنێکی تری جوانتر بە شارۆچکەی ئەنکاوە و شاری هەولێر دەبەخشێت. هەروەها هەر لە پشت منەوە دیارەکە بەرزترین ئاڵا لە سەراستی عێراق لەم پارکەدا دروست کراوە کە ئەمەش جێگەی شانازیە. زۆر خوشحاڵم کە دەبینم ڕۆژ بە ڕۆژ وڵاتەکەمان پێش دەکەوێت شوێنی خۆشتر و باشتر دروست دەکرێن کە هەمووتان شایانی ئەوەن زیاتر خزمەت بکرێن. ئەوەی لە دەست ئێمەش بێت بەیەکەوە لەگەڵێوە هەوڵ بدەین کۆمەڵگەیەکی تەندروستتر بۆ خۆمان دروست بکەین، بۆ گەشتیاران دروست بکەین، بۆ میوانەکانمان دروست بکەین و بە شانازیەوە ئەمڕۆ یەکێک لەو دەستکەوتانە دەکەوێتە خزمەتی هەموو هاوڵاتیان. من دەستخۆشی لە وەزیری شارەوانی لە سەرۆکی شارەوانی شاری هەولێر و سەرۆکی شارەوانی شارۆچکەی ئەنکاوە دەکەم بۆ یارمەتیدان و پاڵپشتیان بۆ ئەم پرۆژەیە. هەروەها دەستخۆشی لە کۆمپانیای جێبەجێکار دەکەم کە بە شێوەیەکی زۆر جوان و ڕێکوپێک ئەم پارکەیان دروست کردووە. جارێکی تر لە هەمووتان پیرۆز بێت، کاتێکی خۆش بەسەر بەرن. ئینشاڵڵا وڵاتەکەمان ڕۆژ بە ڕۆژ ئاوادانتر دەبێت. زۆر زۆر سپاس دەکەم.